وذكر فإن الذكرى تنفع المؤمنين. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا وحبیبنا محمد وعلی آله وأصحابه اجمعین. هەموومان وشەی دەمامک یان ماسکمان بیستووە و بینیومانە. ئەو شتەی کە بە دەموچاوی مرۆڤێکەوە دەلکێندرێ ڕووی ڕاستەقینەی خۆی دەشارێتەوە و ڕوویەکی تری نیشان دەدات. ئەمە خەڵەتێنەرە یان لە کوردەواریا وشەیەک هەیە ئەڵێن دێوجامەیە. بۆ خەڵەتاندنی بەرامبەر کەسەکە ڕووی خۆی دەشارێتەوە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموویەتی لە صحیح بوخاری و مسلمدا فەرموودەکە هاتووە، تجدون شر الناس ذا الوجهین الذی یأتی هؤلاء بوجه ویأتی هؤلاء بوجه، خراپترینی خەڵکی فەرمووی ئەوانەن کە دوو ڕوویان هەیە، دەچێ بۆ لای کەسێک ڕووێکی هەیە، ویأتی هؤلاء بوجه، لە لای کەسێکی تریش ڕووێکی تری هەیە. واتە دەمامکدارە، ماسکێکی بەستووە ڕووی ڕاستەقینەی خۆی شاردۆتەوە. لە لای ئەم مەسڵەحەتی چۆن بڕوا ئەو ماسکە دەبەستێ، لە لای ئەویان مەسڵەحەتی چۆن بڕوا ئەو ماسکەیان دەبەستێ. ئەمانە خراپترین جۆری مرۆڤن. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی شر الناس، خراپترین جۆری مرۆڤن. کۆمەڵگا بە ئا ئەمانە بەڕێزان تێکدەچێ. ئەو کەسانەی کەوا ڕووی ڕاستەقینەی خۆیان دەشارنەوە. مرۆڤی دەمامکدار نەخۆشی دەروونی هەیە، خۆی خەڵەتاندووە، دەیەوێ خەڵکیش بخەڵەتێنێ. یانی پێش ئەوەی خەڵکی بخەڵەتێنێ ئەم خۆی خەڵەتاندووە، فێڵی لە خۆی کردووە. ئەو کەسانە یەکەمجار خیانەت لە خۆیان دەکەن، پاشان خیانەت لە کەسی بەرامبەر دەکەن. ئەمانە تێداچوون، سەرگەردانن، ئەگەر بۆ ماوەیەکیش بۆ ماوەیەکیش بتوانن ماسکەکەیان بەکاربێنن و ڕووی ڕاستەقینەی خۆیان بشارنەوە، بە دڵنیاییەوە لە ئاخریدا ڕووی ڕاستەقینەیان دەردەکەوێ. دەمامکدارەکان زۆرن. زۆر جۆری دەمامکمان هەیە. یەکەمیان ئایینییە. یانی لە پەنا جوانییەکانی ئاییندا، لە پەنا خێر و بەرەکەتی ئیسلامدا، لە پەنا دروشمەکانی ئیسلامدا، شوێنە پیرۆزەکانی ئیسلامدا، شوێنە موبارەکەکانی ئیسلامدا کە موسڵمانان ئەو شوێنانە بە پیرۆز و بە گەورە و بە ڕێزدار تەماشا دەکەن، کەسانێک هەن ئا ئەو بابەتە بەکار دێنن. ئایا ئەمە لە کوێدا هەیە؟ لە قورئاندا. لە کوێی قورئاندا؟ لە سوڕەتی التوبە ئایەتی 107 و 108 دا با ئایەتەکان بخوێنینەوە. دەفەرموێ، والذین اتخذوا مسجدا ضرارا وکفرا وتفریقا بین المومنین وارصادا لمن حارب اللە ورسوله من قبل وليحلفن ان اردنا الا الحسنی واللە یشهد انهم لکاذبون. لە زەمانی پێغەمبەرا صلی اللە علیه وسلم کۆمەڵێک دڵنەخۆشی دووڕووی دەمامکدار بە دڵ کافر ماسکێکی ئیمانداری و موسڵمانێتیان بەسەر دەموچاوی خۆیاندا کێشابوو. بە شکڵ و شێوە، بە قسە و گوفتار، بە چوونە ناو موسڵمانان، بە قسەی لووس و جوان، وایان خۆ نیشان دەدا ئیمانداری بە حەق و ڕاستن و موسڵمانی چاکن. بەڵام لە ناخەوە وێران بوون، لە ناخەوە بێ بڕوا بە خوا و بە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، نەک هەر ئەوەندە دوژمنی سەرسەختی خوا و پێغەمبەر بوون صلی اللە علیە وسلم. دەفەرمێ هاتن مزگەوتێکیان دروست کرد، خوای پەروەردگار باسی دەکا دەفەرمێ ئەوانەی کە مزگەوتیان دروست کرد، ئێ باشە لە مزگەوت ماڵی خوا پیرۆزتر هەیە؟ بە بێگومان نەخێر. هاتن لەو شوێنەوە کە پیرۆزترین شوێنی سەر زەویە کە مزگەوتە، هاتن لەوێوە لە ئیسلام بدەن. ماسکەکە، دەمامکەکەیان ئا لەوێوە بەکارهێنا. بینایەکیان دروست کرد، مزگەوتێکیان دروست کرد، هەموو شتێکی میحرابی هەیە، هەموو پایەی تێدایە، زۆر شتێکی تایبەت و زۆر جوان، مزگەوتێکی تەواو. بەڵام پەروەردگار دەفەرموێ بە چ نێتێک دروست کرا؟ ضرارا، بۆ زیان گەیاندن بە موسڵمانان. وکفرا، بۆ بڵاوکردنەوەی کوفر و بێباوەڕی، و بڵاوکردنەوەی گومان بەرامبەر بە ئیسلام، یەعنی لە ناو مزگەوتەوە لە ئیسلام دەی زۆر زۆر خەتەرە، لە ناو مزگەوتەوە بە ناوی دینی خواوە دەیانویست کوفر و بێدینی بڵاوکەنەوە. سێیەم وتفریقا بین المومنین بۆ ئەوەی موسڵمانان پارچە پارچە کەن. بەخوا ئێستا لەم سەدەی 21یشا هەیە مزگەوت هەیە مەلا هەیە بانگخواز هەیە تەنها و تەنها بەڕنوێژی نۆڕۆ دیارە ئامانجی لێدانی موسڵمانانە لێدانی ئەوەیە کە موسڵمانان ناشیرین کە ئەم هەموو کوفری عالەمی و کوفری ناوخۆ و ئەم هەموو ڕێبازی لادینیە هەیە ڕۆژ تا ئێوارە چەکوشەکەی و دەمی لە سەر موسڵمانانە بۆ ناشیرین کردنی هەموو موسڵمانان واتە تەنها ئەم مزگەوتەی من ڕاستە ئەوەی تری هەمووی بەتاڵە ئەو مزگەوتی ضرارەش لەسەر ئەوە بنیادرا وتفریقا بین المومنین بۆ ئەوەی ئیمانداران پارچە پارچە کەن. وارصادا لمن حارب اللە ورسولە، خاڵی چوارەم، بۆ ئەوەی ئەوانەی کە دوژمنی خوا و پێغەمبەرن صلی اللە علیە وسلم هەموویان بێن لەوێدا کۆببنەوە بیکەنە بنکەیەک بۆ کۆبوونەوەی دوژمنانی خوا و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. وليحلفن، قورئان دەفەرمێت سەیرەکە لەوەدایە ئەم چوار نیەتە پیسە هەبوو لە دروستکردنی ئەم بەناو مزگەوتەدا، هێشتاش سوێندیان دەخوارد بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەیانگوت، ان اردنا الا الحسنی، ئەوەی چاکە و نیەتی خێر نەبێ، تەنها ڕەزامەندی خوا نەبێ هیچ شتێکی ترمان لە دڵا نیە. ليحلفن سوێندیان دەخوارد دەیانگوت، قەسەم بە خوا، سوێند بە اللە غەیری چاکە و خێر و بەرەکەت و خزمەتی دینی خوا و ڕەزامەندی اللە هیچ شتێک لە دڵماندا نیە. جا سەیری کە قورئان لێرەدا ئەو دەرسەمان دەداتێ شەرت نیە هەرکەسێ سوێندی خوارد کە دڵسۆزە تۆ بڕوای پێ بکەی بە سوێندەکەی واللە یشهد انهم لکاذبون خوای پەروەردگار دەفەرموێ خوا خۆی شاهیدە انهم ئا ئەوانە لکاذبون زۆر زۆر درۆزنن نافەرموێ واللە یشهد انهم کاذبون لکاذبون بە لامی تەئکید بە دڵنیاییەوە درۆزنترین کەسن ئەوانە. لەگەڵ ئەوەدا سوێند دەخۆن بە خوا کە ئێمە نیەتمان تەنها خێر و چاکەیە، خوای پەروەردگار دەفەرموێ خودای گەورە خۆی شاهیدی ئاگاداری ناو دڵەکانیانە کە ئەوانە درۆزنترین کەسن. جا خوای پەروەردگار دەفەرموێ لا تقم فیه ابدا، ئەی محمد صلی اللە علیە وسلم بانگت دەکەن بۆ ئەوەی ئیفتیتاحی ئەو مزگەوتە بکەیتەوە، دەرگاکەی بکەیتەوە نوێژی تێدا بکەی، خەڵکیش لە دوای تۆ بێن نوێژی تێدا بکەن، جومعە و جەماعەتی تێدا بکەن، خوا فەرمووی نەکەی، لا تقم فیه ابدا، هەتا هەتایە، نەک ئەمڕۆ، نەک بەیانی، نەک ساڵێکی تر، هەرگیزاو هەرگیز نەچیە ناو ئەو مزگەوتەوە و نوێژی تیا بەرپا نەکەی و نوێژی تێدا نەکەی. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمانی دا مزگەوتەکەیان ڕووخاند. مزگەوتی ضرار ڕووخێندرا. کەواتە ئەمە ئەو دەرسەی بۆ ژیانی ڕۆژانە بۆ ئێستای من و تۆی موسڵمان بەڕێزان پێوتین کە دەکرێ بە ناوی ئیسلامەوە، بە ناوی دروشمەکانی ئیسلامەوە، بە ناوی مزگەوتەوە، بە ناوی مامۆستای ئایینیەوە، بە ناوی داعی و بانگخواز بۆ دینی ئیسلامەوە، بە ناوی قورئان خوێنەوە، کەسەکە نیەتێکی پیسی هەبێت، دەمامکەکەی پۆشیوە بۆ ئەوەی موسڵمانان بڕوای پێ بکەن، بەڵام نیەتی کوفرە، نیەتی دژایەتی و دووبەرەکی دروستکردنە لە نێوانی موسڵماناندا، نیەتی ئەوەیە ئەوانەی کە خوانەناسن لە ڕێی ئەمەوە زەبری خۆیان لە ئیسلام و لە ئەهلی ئیسلام بدەن و سوێندیش دەخۆن، سوێندیش دەخۆن خوا دەکەن بە شاهید، ئەڵێن اللە شاهیدی قسەکانمانە کە ئێمە دڵسۆزین، خوا دەفەرمێ بڕوایان پێ نەکەن. بە ماسک مەخەڵەتێن، تۆی موسڵمان دەبێ هۆشیار بی، شەرت نییە هەرچی مزگەوتی دروست کرد نیەتی بۆ خوا بێ، هەرچەند ئێمە نیەتی ناو دڵی خەڵک ناخوێنینەوە و زاهید و گەشبینین بەوەی کە ئەم ئینسانە بە ویستی خوای گەورە نیەتی خێرە، بەڵام دەبێ تەماشا کەی لە ناو ئەو مزگەوتەدا چی دەگوزەرێ، ئایا ئەو مزگەوتە بۆتە تەفرەقەی نێوانی موسڵمانان؟ ئایا ئەوانەی لەو مزگەوتەدا بانگەواز دەکەن تەنها خۆیان پێ ڕاستە و هەموو خەڵکیان پێ کافر و گومڕا و لادراو و موبتەدیعە؟ ئەوە دەبێت سەیری ئەوە کەی ئەگەر خوا نەخواستە مزگەوتێک لە شارێکا لە شوێنێکا بوو بە مایەی ناکۆکی نێوان موسڵمانان بۆ ناردنی خەڵکی لە جیاتی بۆ بەهەشت بانگ بکەن خەڵکی دەنار بۆ جەهەنەم و پۆل پۆل خەڵکی کافر دەکرد ئەوە نابێ بۆ ماسکە خەڵەتێی بەس سوێندیش بخۆن. ان اردنا الا الحسنی، لە جوانی و لە چاکە زیاتر نیەتی هیچمان نییە. ئەوە بە ناوی ئایینەوە. دەمامکدارەکان لە قیامەتا تێدا دەچن. بەڕێزان سێ کەس هەن زۆر گەورەن. هەم لای خەڵکی دنیا هەم لای خوای پەروەردگار هەم لە قیامەتا جێگایان زۆر بەرز و پیرۆزە. یەکەمیان شەهید کە دەبەخشێ بە ڕوح، ڕوح لە هەموو شتێک ئازیزترە، شەهید ڕوحی خۆی لە پێناوی بیروباوەڕەکەیدا دەبەخشێ، لە پێناوی دینی خوای پەروەردگارە، لە پێناوی گەیاندنی ئیسلام و لابردنی بەربەستەکاندا گیانی خۆی، شیرینترین شتی خۆی، بە بەهاترین شتی خۆی کە ڕوحە، ئەیبەخشێ. کەس لە شەهید بەخشندەتر نییە. چونکە هیچ شتێک نییە لە ڕوح شیرینتر بێ. ڕوحی خۆی دەبەخشێ لە پێناوی دینی خوادا. دووەم زانا، عالم و زانا کە عیلم دەبەخشێ. وەری گرتووە وەکو هەنگ لە هەر شوێنەی شتێکی کۆکردۆتەوە بووەتە زانایەک، ئەو عیلمەی پێیەتی زۆر سەخاوەتمەندانە بە فەقێیانی مزگەوت، بە خوێندکاران لە زانکۆدا ئەوەندەی بۆی بکرێ دەرس دەڵێتەوە فی سبیل اللە لە پێناوی ڕەزامەندی خوادا خەڵکی فێر دەکا. و خەڵکیش شاهیدی بۆ دەدەن کە فڵان کەس بەڕاستی مامۆستایەکی بە توانایە و ماندوونەناسە و خزمەتی زۆرە. سێیەمیان دەوڵەمەندی بەخشندە کە خوای گەورە ماڵ و سەروەت و سامانێکی زۆری داوەتێ و ئەویش بە شەو و ڕۆژ بە ئاشکرا و بە نهێنی دەست ناگێڕێتەوە و هەموو خەڵک وەکو کانیاوێکی خێر هەر کەسە موحتاج و ئیحتیاج پەرداخە ئاوی خۆی دەخواتەوە و تینوێتی دەشکێ و لە گرفتاری و مەینەتی دنیا ڕزگاری دەبێ. ئەم سیانە شەهید بە ڕوحی بەخشیوێتی، زانا بە زانستەکەی خەڵکی ژیاندۆتەوە، دەوڵەمەند بە ماڵ و سەروەت و سامانەکەی خۆشی خستۆتە دڵی خەڵکەوە، فرمێسکی کردوە بە زەردەخەنە، کاولکاری کردوە بە ئاوەدانی، جیابوونەوەی کردوە بە یەکشادبوونەوە، ئەمە هەموو بە ماڵی دنیا دەکرێ. ئەم ماڵەی خۆی بەخشیوە و خەڵکیش لە دنیادا بەڕاستی شاهیدیان بۆ دەدەن ئەڵێن بەڕاستی فڵان کەس بۆ دینی خوا دڵسۆز بوو هەتا ڕوحی خۆی بەخشی و شەهید بوو درێخی نەکرد وەڵاهی مامۆستا فڵان کەس بەڕاستی خزمەتکاری دینی ئیسلامە سەربازێکی نەناسراوە ماندوونەناسانە کار دەکا. هەروەها دەڵێن بەڕاستی فڵان کەسی دەوڵەمەند جێ پەنجەی دیارە لە ئاوەدانی و لە خزمەت و لە بوژاندنەوەی فەقیر و هەژار و بێ ئەنوایان و بێ باوکاندا. بەڵام لە ژێر ئەم ناوانەدا، لە ژێر ئەم سێ ناوە جوانەدا، خەڵکی مەسڵەحەتچی خۆیان شاردۆتەوە، لە دنیادا ماسکێکیان پۆشیوە، لە ڕێگای ئەم سێ شتەوە، ئەم سێ ماسکەیان هێناوە بە ڕووی خۆیاندا کردووە، بەڵام لە پشتی ماسکەکەوە، لە پشتی دەماوکەکەوە ناخیان وا نەبووە، ئەوان نیەتیان ڕەزامەندی خوا نەبووە. زانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەکو لە صحیحی موسلیمدا فەرموودەکە هاتووە چۆنمان بۆ دەگێڕێتەوە دونیا کۆتایی پێ دێ هەموومان دەچینەوە بەر بارەگای خوای پەروەردگار پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمێ ان اول الناس یقضی یوم القیامە علیه رجل یەکەم کەس کە لە قیامەتا علیه حوکم دەدرێ سزا دەدرێ، یەکەم کەسێک کە لە دادگای خوای پەروەردگاردا لە قیامەتا سزای بەسەرا دەچەسپێندرێ، رجل، کەسێکە، استشهد، لە پێناوی دینی خوادا لە جەنگی کافراندا بۆ لابردنی بەربەستەکانی بەردەم گەیاندنی ئیسلام، بۆ گەیاندنی نور و ڕەحمەتی خوای پەروەردگار بە جیهان ڕوحی خۆی بەخشیوە. شەڕی کردووە، شەڕی کافرانی کردووە، هەتا ڕوحەکەی بەخشی، هەتا شەهید بوو، استشهد، فأتی به، لە ڕۆژی قیامەتا داهێندرێ، فعرفه نعمته، پەروەردگار دەیخاتەوە بەر چاوی، ئەی ئەو کەسەی کە ڕوحی خۆت لە پێناوی خوادا لە جەنگی کافراندا بەخشی و بەدەستی کافر خوێنی پاکت ڕژا، خوای گەورە دەفەرمێ، ئەمانەم هەموو بە تۆ بەخشی. لەشم ساخ کردی، چونکە گەر نەخۆش بوویتایە نەتدەتوانی ببی بە موجاهید و پێشمەرگە و جەنگاوەری ڕێگای خوای پەروەردگار. لەشێکی ساغ و تۆکمەم دایتێ. کەم ئەندامم نەکردی، هەموو ئەندامەکانی جەستەت بە ڕێک و پێکی کاریان دەکرد. جەستەیەکی بەهێزت هەبوو. پەلت ئەستوور بوو، توانای شمشێر ڕاوەشاندنت هەبوو، توانای ڕم وەشاندنی ئەو زەمەنەت هەبوو، جەستەیەکی بەهێزت هەبوو، لەڕ و لاوازم نەکردبووی کە نەتوانی جەنگ بکەی. پەروەردگار دەفەرمێ، ئازایەتی و غیرەتیشم پێ بەخشیبووی. هەیە لە جەستەدا هەیکەلی زۆر زۆر بەهێزە، دەڵێ شێر بە گوێ دەگرێ، بەڵام لە ناوەوە غیرەتی نییە. خوا دەفەرمێ، من غیرەتیشم دا بە تۆ، جورئەتم پێ بەخشی، ئازایەتیم پێ بەخشی، ئەوە هەموو خەڵاتی خوایە. لەگەڵ ئەو لەشت کە تەواو بوو، جەستەیەکی بەهێز و توندوتۆڵت هەبوو، غیرەتی ناو ناخ و دەروونیشم پێ بەخشی، شەرمت لە گولە نەدەکرد. هەروەها پەروەردگار دەفەرموێ، هەل و دەرفەتیشم بۆ ڕەخساندی. هیوا هەیە دڵسۆزی دینی خواشە، جەستەشی ساغە، کەم ئەندامیش نییە، زۆریش بەهێزە، بەخوا بەغیرەتیشە، بەڵام ئەوەندە هەژار و نەدارە ناتوانێ منداڵەکانی یەک ڕۆژ بەجێ بێڵێ، یەک ڕۆژ نەچێ کرێکاری نەکا، پارەیەک پەیدا نەکا، منداڵێکی زۆری بەسەرا کەوتۆتەوە نان نییە بیخۆن. دەفەرمێ خوای پەروەردگار دەفەرمێ من هەلم بۆ ڕەخساندی، دەرفەتی ئەوەم بۆ ڕەخساندی، ئەوەندەم سەروەت و سامان پێ بەخشی کە دەڕۆیشتی بۆ جەنگ و جیهاد منداڵەکانت موحتاج نەبوون. خوای گەورە ژنێکی باشی پێ بەخشیبووی لە تۆ باشتر ئاگای لە منداڵەکان بوو سەرپەرشتی دەکردن، ئەو هەلە من بۆم ڕەخساندی. بوونی جەنگی کافران هەیە ئەو سیفەتانەی پێشووی هەموو تێدایە، بەڵام جەنگ نییە، مەیدانی شەهید بوون نییە، من جەنگی کافرانیشم هێنایە بەردەمت، ئەو هەموو خەڵاتەم پێ بەخشی بۆ ئەوەی تۆ بگەی بە پلەی بەرزی شەهیدی، فعرفها، دانی پێدا دەنێ دەڵێ یا اله العالمین، یا رب العالمین وەڵڵاهی هەمووی تەواوە، تەواوە ڕێک وایە منیش خۆم ئەوەی فما خوا دەفەرمێ فما عملت فیها دەی تۆ چیت بۆ من کرد؟ قال قاتلت فیک حتی استشهدت دەفەرمێ خوای گەورە تۆ لەشت ساغ کردم، جەستەت بەهێز کردم، ئازایەتی و غیرەتت خستە دڵ و دەروونمەوە، هەلی دەرفەتت بۆ ڕەخساندم، ماڵ و سەروەتت پێ بەخشیم، خەمی ماڵ و منداڵم نەبێ، خێزانی باشت دامێ، ئاگای لە منداڵەکانم بێ، بوونی جەنگی ڕاستەقینەی کافر و موسڵمانم بینی و مەیدان ئاشکرا بوو کە ئەمە لە پێناوی خوادایە. خوایە تۆ ئەوەت دامێ، منیش لە پێناوی تۆدا چووم شەڕم کرد، حتی استشهدت، هەتا کافرەکان منیان کوشت و شەهید کرام. قال کذبت، خوای پەروەردگار دەفەرمێ، کذبت، تۆ درۆ دەکەی. ولکنک قاتلت لان یقال جریء، تۆ تەنها لە پێناوی ئەوەدا جەنگای کە پێت بوترێ ئینسانێکی بەغیرەت و بە شەهامەت و زۆر چاونەترسە، فقد قیل، ئەوەشت پێ وترا. ثم امر به فسحب علی وجهه حتی القی فی النار، پەروەردگار دەفەرمێ لەسەر دەم و چاو ڕایکێشن هەتا دەی فڕێی دەدەنە ناو دۆزەخەوە. جا سەیری کەن علی وجهه. بۆ لەسەر دەم و چاو ڕایکێشن؟ لەبەرئەوەی ماسکی بەستبوو. خوای گەورە ئەو هەموو خەڵاتەی پێ بەخشیبوو. ئەویش خوێنی خۆی ڕشتبوو، ڕۆحی خۆی فیدا کردبوو، بەڵام ماسکەکە بە دەم و چاویەوە بوو. تەنها لە پێناوی ئەوەدا بوو تا بڵێن کەسێکی جەریء و بەغیرەت و بەهێز و چاونەترسە. لە دنیاشا پاداشتەکەی وەرگرت. واتە نیەتی بۆ خوای پەروەردگار نەبوو. خوا دەفەرموێ، لە ناو لە پلەی بەرزی شەهیدان حیسابی مەکەن، لەسەر دەم و چاو ڕایکێشن، فڕێی بدەنە دۆزەخەوە بە بێ حورمەتی. دووەمیان، ورجل تعلم العلم وعلمه، کەسێکە تەمەنی منداڵی تا گەنجیەتی تا پیربوون خەریکی فێربوونی زانست و خەریکی فێرکردنی خەڵک بوو. تەمەنی گەنجیەتی بەشێکی زۆری فێرخوازی زانستە شەرعیەکان بوو، قورئان، فەرموودە، ئوسولی فقه، فیقە، تەفسیری قورئان، علومی حەدیث، هەمووی فێر بوو. ئەم شار بۆ ئەو شار لە خزمەت ئەو مامۆستا بۆ ئەو مامۆستا، تەمەنی گەنجیەتی بە قوربانی ئەوە کرد. و پاشان درێخی نەکرد، ئەوەی وەری گرتبوو بەخشیەوە. بەخشیەوە بە خەڵکانی تر، وقرأ القرآن، قورئان فێر بوو و خەڵکیشی فێری قورئان کرد، دەنگێکی خۆشی هەبوو، خەڵک بە گوێگرتن لە قورئانەکەی زۆر هەستیان بە ئاسوودەیی دەکرد. فأتی به فعرفه، دەهێندرێتە خزمەتی خوای پەروەردگار و خوای گەورە خەڵاتەکانی خۆی دەخاتەوە یاد. فعرفه نعمه، پەروەردگار دەفەرمێ من ئەمانەم بۆ تۆ کرد. لەشم ساغ کردی، چونکە ئینسانی وا هەیە زۆر شەیدای زانستە، بەڵام بەداخەوە بەهۆی نەخۆشیەوە نەخۆشی هەموو شتێکت لەبیر دەباتەوە، خوای گەورە لەشمان ساغ کە. لە نەخۆشی خراپ بمانپارێزێ. خوا دەفەرمێ من تۆم لە نەخۆشی خراپ پاراست، جەستەیەکی بەهێزت هەبوو، جەستەیەکی ساغت هەبوو. دووەم زیرەکیم پێ بەخشی. هی وا هەیە لەشی زۆر ساغە، جەستەیەکی زۆر بەهێزی هەیە، بەڵام مێشکەکە وەری ناگرێ. خوا دەفەرمێ من زیرەکیشم بە تۆ بەخشی بۆ ئەوەی بتوانی بە ئاسانی عیلم فێر بی. هەروەها هەل و دەرفەتیش. لە ماڵێکا بووی باوک و دایکت دەوڵەمەند بوون، پاروێک نانیان لە خۆیان زیاتر هەبوو، حوجرە و مەدرەسەیەک هەبوو کە خێرخوازان، شێخانی تەریقەت، پیاوانی خێرخواز، ئەوانەی کەوا ئەهلی تەقوا و سەڵاحن لە ناو گوندەکاندا، لە شارەکاندا مەسرەفی تۆیان دەکێشا. پێویستیت بە جلوبەرگ نەبوو، پێویستیت بە خواردن نەبوو، پێویستیت بە کەسابەت نەبوو، تەنها و تەنها خۆت یەکلایی کردبۆوە بە فێربوونی زانست. خوا دەفەرمێ من هەلم بۆ ڕەخساندی، دەرفەتم بۆ ڕەخساندی. پەروەردگار دەفەرموێ، هەروەها مامۆستای چاکم بە نسیب کردی. هەیە زۆر شەیدای زانستە ناگاتە مامۆستای چاک. خوا دەفەرموێ بە فەزڵی خۆم دەچوویتە هەر شوێنێک تووشی مامۆستایانی زۆر باش دەبووی کە زانستەکانت پێ بڵێن. هەروەها دەنگم خۆش کردی بۆ ئەوەی خەڵک چێژ ببینن لە قورئان خوێندنەکەت. ئەمانە ئەم شەشە حەمووی من پێم بەخشی. فعرفها، دەڵێ بەڵێ پەروەردگارە، دانی پێدا دەنێم، وەڵڵاهی هەمووی فەزڵی تۆ بوو بەسەرمەوە. خوا دەفەرموێ فما عملت فیها، ئەی تۆ چیت کرد بۆ من؟ قال تعلمت العلم وعلمته، پەروەردگارە خۆت زانای، بەشی زۆری گەنجێتیم لە بەدەستهێنانی زانستا سەرف کرد، زۆر ماندوو بووم و پاشانیش درێخیم نەکرد و خەڵکم فێر کرد. زانستە شەرعیەکانم فێری فێرخوازانی زانستی شەرعی کرد. خەڵکم فێری ئەحکامی شەرعی کرد. وتارم بۆ خەڵک دەدا. وقرأت فیک القرآن، فیک، خوایە لە پێناوی تۆدا قورئانم دەخوێند. سەیری کە، دەڵێ خوایە فیکە لە پێناوی تەنها ڕەزامەندی تۆدا قورئانم فێری خەڵک دەکرد و بە دەنگە خۆشەکەم قورئانم بۆ خەڵک دەخوێند. قال کذبت، پەروەردگار دەفەرمێت تۆش درۆ دەکەی، تۆ ڕاست ناکەی، ماسکێکت بەستبوو خەڵکت وا حاڵی کردبوو کە تۆ زانایەکی زۆر باشی بۆ خوا سوڵحاوی لە پێناوی ڕەزامەندی خوادا قورئان دەخوێنی، ولکنک تعلمت العلم لیقال هو قارئ، تۆ تەنها لە پێناوی ئەوەدا فێری زانست بووی کە لەبەر چاوی خەڵکا خۆت هەڵکێشی، خەڵک ڕێز و حورمەتت بگرن، خزمەتت بکەن، پارەت بدەنێ، دەستخۆشیت لێ بکەن، مەرحەباییت بکەن، پێگە و پلەت بەرز کەنەوە، لە سەروو خۆیانەوە داننیشێنن، خەڵک بڵێن بەڕاستی ئەمە قورئان خوێنە، ئا ئەمە بۆ خوا سوڵحاوە، ئەمە مەلایە و زانایە. و فقد قیل، ئێ پێشت وترا، ئەوەی ئاواتت بوو لە دنیادا پێی گەیشتی. خەڵکەکە ماسکەکەی دەموچاوی تۆیان نەبینی، بەڵام پەروەردگار دەفەرمێ من ئاگام لە نیەتی ناو دڵت بوو. تۆ هیچت بۆ خوا نەبوو، پەروەردگار دەفەرمێ ئەمیش لەسەر دەموچاو، با ماسکەکەی لێ بێتەوە، ڕایکێشن لەسەر دەموچاو فڕێی بدەنە دۆزەخەوە. کەسی سێیەم، ورجل وسع اللە علیه واعطاه من اصناف المال، کەسێکە پەروەردگار، وسع اللە علیه، بەخوا بەس بەخوا دەکرێ، خوا دەرگای لێ کردەوە، دەرگای ڕزق و ڕۆزی فراوانی لەسەر کرایەوە، زۆری هەر دەستی بۆ هەرچی دەبرد بەدەستیەوە دەهات، یەعنی هەر لە بوارێکا سەرکەوتوو نەبوو، بازرگانی دەکرد، ئاژەڵداری دەکرد، دوکانداری دەکرد، لە چوارپێنج لاوە، ئەمڕۆکانە لە زەمەنی ئەمڕۆدا پێی دەڵێن گروپی کۆمپانیاکانی هەبوو، واتە لە ئەنواعش لە نەوتەوە تا جەوت ئیشی دەکرد، لە هەمووی بەسەرما ڕشتی. فعرفه نعمه، پەروەردگار دەفەرموێ، بەندەکەم، من لەشی تۆم ساغ کرد، بۆ ئەوەی کەوا بتوانی کاسبی بکەی، لەشم ساغ کردی، زیرەکیم پێ بەخشی، زیرەکی لە بەدەستهێنانی زیادکردنی ماڵ و سەروەت و ساماندا، ئەتزانی چ بکڕی، ئەتزانی کەی بیفرۆشی، ئەتزانی لە کوێ بیفرۆشی، ئەتزانی بە کێی بفرۆشی، زۆر زیرەک بووی لە بواری بازاڕسازی و هێنانی کەلوپەل و ساغکردنەوەی کاڵاکانتدا، ئەوە زیرەکییە، خوا دەفەرموێ من ئەو زیرەکیەم بە تۆ بەخشی. هەروەها هەلومەرجی باشم پێ بەخشی، شوێنەکەت وابوو کە کەسابەتی تێدا دەکرا، هەلومەرجێکم بۆ هێنایتە پێشەوە بتوانی کاسپی بکەی، ڕۆژ بە ڕۆژ سەروەت و سامانەکەت زیاتر کەی. وڵاتم بۆ ئەمن و ئەمان کردی، چونکە تۆ هەرچەند زیرەک بی، لەشساغ بی، پارەت بەدەستەوە بێ، ئەگەر شەو و ڕۆژ ئاگر و ئاسن لەش وڵاتەکەتا ببارێ و ئەمن و ئەمانی تێدا نەبێ، تۆ فەوتاوی، ئەوەی هەشتە لە دەستی ئەدەی، خوا دەفەرمێ وڵاتەکەم بۆ ئەمین کردی، وڵاتێکی پڕ لە ئەمن و ئەمانم بە نسیبی تۆ کرد، کەوا بتوانی بە ئەمن و ئەمانەوە کەسابەت بکەی و ماڵەکەت نەفەوتێ و نەسووتێ و نەدزرێ و تاڵان نەکرێ و ئاوارە و دەربەدەر نەبی و بەجێی نەهێڵی، ئەمەم هەموو بۆ تۆ کرد. هەروەها بازاڕی چاک، بازاڕێک، بازاڕت زۆر باش بوو، لە هەموو شوێنانەوە خەڵک ڕوویان تێدەکردی، ناو و ناوبانگی باشت ڕۆیشت، حورمەت و ڕێزت هەبوو، متمانە لە ناو خەڵکا پەیدا کرد. دووربوون لە بەڵا و زەرەر، من تۆم پاراست. خەڵک کۆگاکەی لە شەوێکا دەبوو بە خۆڵەمێشت، من تۆم لە زەرەر پاراست. کشتوکاڵەکەتم لە زەرەر پاراست، لە ئافەت و لە حەشەرات، لە ئاگر، پاراست. پەروەردگار دەفەرمێ، هەموو ئەوانەم بۆ تۆ کرد بۆ ئەوەی تۆ دەوڵەمەند بی. ئەی تۆ چیت بۆ من کرد؟ دەفەرمێ، کابرا دەڵێ، ما ترکت من سبیل تحب ان ينفق فیها الا انفقت فیها لک، پەروەردگارە خۆت عالمی، هەر ڕێگایەک، هەر شوێنێک زانیبێتم ڕەزامەندی تۆی تێدایە و لە پێناوی تۆدا پێویستی بە بەخشینە و تۆ پێی ڕازی و پێی خۆشە، وەڵڵاهی خوایە درێخیم نەکردووە، دەستم نەگێڕایەوە، یارمەتی مزگەوتم دا، یارمەتی هەژارم دا، یارمەتی منداڵانی بێ باوکم دا، یارمەتی زانایانی ئاینیم دا، یارمەتی موجاهیدانی فی سەبیل اللەم دا، بیرم لێ دا، مزگەوتم دروست کرد، قوتابخانەم دروست کرد، ڕێگاوبانم چاک کرد، لە هەر ڕێگایەکەوە کەوا تۆ ڕەزامەندیت لەسەری بێ و فەرمانت پێ کردبێ ماڵەکەم بەخشی. خوا دەفەرموێ، درۆ دەکەی. قال کذبت، پەروەردگار سبحانە وتعالی دەفەرموێ تۆش درۆ دەکەی. بۆ ئەوە وات دەگوت حەتتا خەڵکی پێت بڵێن هو جواد، بەڕاستی کەسێکی سەخی تەبیعەتە، ئای کەیفت بە خۆت دەهات. لە ناخەوە مورتاح نەبووی بە بەخشینەکەت، بەڵام ماسکێکت بەخشی بە دموچاوتەوە گرتبوو لە ژێر دەموچاوی کەسانی سەخی تەبیعەت، کەسانی بەخشندە کە خۆشەویستی کۆمەڵگان، کە خەڵک بە ڕێز و حورمەتەوە ناویان دێنێ، مێژوو بە حورمەتەوە ناویان تۆمار دەکا و بە شانازییەوە ناویان دەمێنێتەوە بۆ نەوەکانی داهاتوو، تۆ لە ژێر ناوی جوانی بەخشندەدا ماسکێکت بەخشیبوو، بەستبوو، بەڵام لە ناخەوە وا نەبووی، من ئاگام لە نێتی ناو دڵت بوو. تۆ ئەمانەت لە پێناوی ڕەزامەندی خوادا نەبوو، لە پێناوی دڵخۆشکردنی خەڵکا نەبوو، تەنها بۆ ئەوەت بوو ناو و ناوبانگ دەرکەی و سوئی ئیستیفادە لەوە بکەی لە پێناوی بەخشندەییدا خەڵک زیاتر متمانەیت پێ بکەن. خوا دەفەرموێ ئاگام لێت بوو. لەسەر دەم و چاو ڕایکێشن و فڕێی بدەنە دۆزەخەوە. چاو لێ تێدا چوو. ئەم کەسە یەکەم فێڵی لە خۆی کرد. بە حیسابی خۆی خەڵکی دەخەڵەتاند. کەچی یەکەم کەس خۆی خەڵەتاند. خەڵکیش لێی سوودمەند بوون، بەڵام خۆی تێداچوو. بۆیە با ئاگامان لە خۆمان بێ، بە تایبەت لە بواری ئایینیدا، هەر کارێکمان کرد، بە پشتیوانی خوای پەروەردگار، ئاگامان لە خۆمان بێت تەنها و تەنها لە پێناوی ڕەزامەندی اللە دا بێ سبحانە وتعالی، بە خوا ئەوەی بۆ خوا نەبێ هیچی بە کەڵک نایە. با ماسکی سەر دەموچاومان فڕێ دەین، ڕووی ڕاستەقینەمان ئەگەر خەڵکیش نەیبینێ، بە دڵنیاییەوە اللە سبحانە وتعالی دەیبینێ وە قیامەت هەیە وە لە قیامەتا هەموو ماسکەکانی سەر دەم و چاو لێ دەکرێنەوە لە ژێر هەر پەردەیەکی جوان و بەڕێز و بە حورمەتی ئاینیدا خۆت حەشار دابێ هەمووی ئاشکرا دەبێ خوای گەورە لەو کەسانەمان بەدوور کە خەجاڵەتی بەردەمی خوای پەروەردگار نەبین یاڕەبی خوایە دڵ و زمان و ڕوومان هەمووی یەک بێ ئیخلاسمان پێ ببەخشی، کارەکانمان تەنها لە پێناوی ڕەزامەندی تۆدا بن، هاتنمان بۆ ئەم مزگەوتە لەگەڵ ئەم بەڕێزانەدا، پێشکەشکردنی ئەم وتارە و ئەم زنجیرە باسە، یاڕەبی خوایە دوور بێ لە ڕیا، بە گەورەیی خۆت لێمان قبوڵ کەی، ئیخلاس و دڵسۆزیمان بۆ دینەکەت پێ ببەخشی. آمین والحمد للە رب العالمین.